20 جارە پێت درێم قومری. کچێ ئەمن ژنێ دەینم ژن. ژنی چیە یەنی ژنت بۆ چیە؟ کچێ کوو لۆ چما ئەمن 30 سارە توم هینایە یەک تاقە مندارم یە یەک تاقە مندار. کوڕیش چ کوڕ دەرێ کفتەیە. ماشەڵا باشە یەک کوڕت هەبێ 12 کوڕت هەبێ هەر وەکو یەک نییە؟ کچێ کوو وەکی یەکە. ئەوجا ئەمن لۆ لۆ 20 هەزارم هەیە لۆ لۆ خۆم 10 هەزاری بەش نەچی نادەم 10 هەزارەکە کەش غرفەکی لەسەرەوە دەکەم لۆ خۆم دەستمە ناوێ. ئاخر ئەمن عەزم لێ مندارم زۆر بی 30 سارە تو مینایە ئەلعان دەبایە ئەمن 30 مندارم هەبایە. نەدیو بدی 12 هەزار 20 هەزار حیزت هێڵەی ژنەیەنم کوڕەکەت هەموو دنیا ئەهێنێتن بۆ تو. کچێ ئەمن نەدیو بدیما. ئەرەڵا نەدیو بدی. کچێ بە خۆف خدای نەبی. ئەمن نەدیو بدیما. پارەم هەیە پارە پارە لۆ خۆم دەمەوێ ژنێ بینم عەزم لە منداریا ئەمن ئەگا هان 30 مندارم هەبایە لۆ خۆم بە پێشە خۆم دەدا دەم بردنە دوکانێ 30 مژمژەم لۆ دەکردن بە 250 تەمەنی تو ئەوەیان نەگوتووە. دەوەڵاهی دەوەڵاهی قومری ئەمن ئەلعانە چینەش خۆم بە کوڕێکی 14 ساڵی نادەم. ماشەڵڵا ماشەڵڵا لە چاوە زار بە دوور بی. ئۆی کچە زیران پەردە لە ڕووت لادا ئەسیری عیشقی تۆم باز حورێم ببادایە. ئەرێ بابی شماری کاول نەبی مستەمەڕی خوای گارەگارتی عین دیرە سماق و بیبەر و بەهاراتی خواردیە. والله داخم لەسەر جیبە ئیلاک چووە ئەوە 30 سارە ئەو ژنە لە بن دەستی ئەو پیاوە نازم کو عوایتەوە عەوا با بچمە کنیان بڕ خۆم گران سنجکم. خێرە قومری وا خۆت کردە دەزانی حەقمە بزانە کو خۆت کرد کردێ خۆ. حەقی چیتە گاڵتەم بە قسەکانت دێ بۆیە خۆم بێدەنگ کردووە. ئەرێ بابا ئەنگۆ شەرم ناکەن عەیب ناکەن عەیب بە جیرانمان تێگەیشە هەمە گارەگار دەبەسە تا خێنجینە دەبەسە. کورە تو نساتی من دەکەی ئەتو جێ لێدا کچ دەرێتن؟ ناڵە بەس جێم لە دەنگی تو بوو. ئەوجا با پێت برێم ئەوە تاکە نییە هەموو ڕۆژێ یەقەی من دەگرتن دیسان یەقەی کردیمە دەرێ وەڵام مێردەشکە دەکەم. داکمە دەرێ؟ ئەی ماڵت بە قوڕ بگیرێ باشە ئەوە پێچت پێ کردەوە. بەس قەیچەکە بابا ئافرەتیش مافی هەیە نارێ ماری بێ کابانەوە چی ئاشی ئاو لێ بڕایە ماری بە دەنگیش وشی قۆندەرێ تەنگۆنیا دا. کورە بزانە بزانە قسەی چەند گەورەیە. نا بابا باش پێ بدەم قسە گەورەتریش دەزانم. کورە هەی دەمڕووت دەوەرە بزانم بە تو چ دەزانی؟ هەرچی تو دەزانم. کورە هەرچی بە چ دەزانی تۆ لە بە دەوی واڵقی بیەوە؟ دەزانی چیە بابا دایە برێم؟ بیڵێ. پیاوی دوو ژنە دەرچی کونە ئەرێ وەڵا نەرێ وها ناوها. تەماشا تەماشا قومری خۆ جێ لێ کو لە بەدەوم قدر. ڕاستە. هەسە بڕ دەبێ هەسە بڕ دەبێ. ئەرێ بەخۆ خەریکە بە تاژن کوڕەکە بکوژێتن. بابا ئەوە پێت برێم خودا دەزانێ خودا دەزانی ژن بەسەر ئەو مانگە شەوەی داکم بێ چی خراپە پێت دەکەم ها. ماشەڵا ماشەڵا فیل دەقە مورایە پشتمدا وەڵی لەکم وابی ڕاستم کردەوە هەی توێر لێری وەڵا. یا الله. ئەرێ کو باشی؟ باشی. ماشەڵا فێنکە سوامە گەرمە. بەو جەواڵت فێنک. ئەڕێ وەڵا وەڵا ئێوە پرسیارێکم هەبوو پرسیار. چی بوو؟ ئەوە بە تەمامە ژنێ بینم گوتم باقر ژنینان زۆری دەوێ؟ ژن هێنان؟ بەڵێ. وەڵا من کچێکی خزمم مێردی کرد 100 مسقال ئاڵتونیان بۆی کرد. 100 مسقال؟ 100 مسقال چییە؟ ئەمە هەر لەلای هێروە 150 دانە. بەڕاستە؟ ئەرێ وەڵا وەڵا من بە تەمامە ژنێ بینم زۆر کچ پێیان گوتیمە بەداخمیان گوتیا گوتیان زۆر معجبیە بۆ ژن و بالا بینە گوتم من ئەو ڕاستی بە عەزمینەم کەسەکی بینم. بۆ؟ زانی چە سەبری؟ چییە؟ سەبر گیان ئەمن سێ هیوایەتم هەیە سێ. هیوایەتەکانت چینە؟ هیوایەتی یەکەمیان حەزم لە یەکچەکە جیرانمان بی. ئێ؟ هیوایەتی دووەم حەزم لە ئامۆزای ئەوە بی ئامۆزای کچەکەی خدە ڕکم بی. بۆ هیچ غیرەتی نییە. ئەوە ئامۆزامە خدە ڕکم. ئەخ دەزانم هیچ غیرەتی نییە لە بەهەندێ. هیوایەتی سێمیشم حەزم لە خەزورم ناوی مام کەیفی بی. کەیفی؟ ئێ ئێ تێگەیشتم. عاری بووی؟ ئینجا مەقسەدت چییە؟ واللهی دەزانی مەقسەدم چییە بەخۆ دەزانی مەسەلەش کوردی هەندێ ئەگەر جام پڕ بوو لەسەری دەڕژێ دوای ئەگەر درێژ پڕ بوو بزانم ڕمبەی دێ. ئێستاش بەڕاستی سەیترە لە دەستە خۆم نمایە ئەو ڕاستی زۆر خۆش دەوێ. ئێ والله. هەر یەکەم جار کە وەسفەکان کرد زانیم لەگەڵ موتە. وەڵای جا دەمنیش تۆم خۆشە. زۆر سوپاس دەکەم سیاسەتم بە قووەتە. ئەرێ سەبری چیژم ئەوە چ دەکەی لە دەرێ؟ وەڵا وا خەریکم گستک لێ دەم. ئەرێ خوشکم عەبیژانە سەرتا هەیە یا نا؟ ئەوە لۆ جواب نادەی؟ جارم وت حەبیژانە سەرمانیە. ئەرێ عەبی عەبی پارستی مۆڵ؟ چی؟ عەبی پارستی مۆڵ؟ جا فەرقی چیە لەگە ئیژانە سەرەکە ئەرێ هیمانە نا. ئەرێ مام کەیفی دایان گۆ نینۆکەت ڕەق بەو کوو بوو؟ جا نینۆک لۆ خۆی هەر ڕەق نیە کورە؟ ئەوە چ دەکەی لێرە کچێ لە دەرێ؟ ئەو گستکمان. وەرە ڕۆژێ لێ وەرە ئێستا وەختی گستک دانێ ڕۆژێ لێ دەی وەرە. ها. کچە قومەکە قومە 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 وامەکە دوو چاوانە دەڕەژمەکە لیلی قومری لیرەکم دیتەوە لیلی قومری لیرەکم دیتەوە. ئەوە خێرە وا ڕۆدرتان خۆشە لۆ باسی ئەو لیرەی لۆ من ناکەی لۆ باسی لیرەی خۆت دەکەی بابە. ڕاستەکە. وەنیە دایە؟ ڕاستی چ دەکەی ئەتو لۆ هاتی ژۆرێ هەستە بڕۆ دەرێ هەستە. چی بڕاتە دەرێ ڕاست دەکاتن خەم لەو بخۆ خەم لە خۆت مەخۆ. یەکسەر لۆ پشتی وی دەگری لۆ. ئەی پشتی تو بگرم. ئەرێ وەڵا ئەدی وە چێت و پشت چێت و پشتی پیاوی خۆت نەگری پشتی ئەولادتم نەدیوە. وەڵا پشتی کوڕەکەم دەگرم ئەو بەسەر دەبێ. چۆ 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 بچمە دەر دەر دەکەی. هەستە بڕۆ دەرێ هەستە. بۆ چێ بڕاتە لۆ دەر دەکەی. ئەوە چیە دیسان بۆ چێ بڕاتە دەرەوە. کچێ کچێ قومەوە مەکەن یا باس هەستم سەری ببڕم هەستە بڕۆ دەرێ هەستە. دە وەڵاهی بابە سەعید مالم دەر دەکەی دە وەڵاه واچم خارم عەباس ئەبو شوارە بدێنم دەرێ مدەڕەعەیە مدەڕەعە قوڕت بەسەری ئەرێ وەڵا. کورە دای شەو جارە مەڕۆ بەخوا من پشت دەگرم خەمت نەبێ. وەڵا دەچم خارم دێنم خارم. کورە بڕۆ دەرێ عەمری خۆت و خارت نەمێنێ بڕۆ دەرێ. عەمری خارم نەمێنێ دە وەڵا لێک نەی وەدەرم بزانم چی جواب ئەدەیەوە. کورە بڕۆ چ دەرێ لە ئەرێ باشە باش. بڕۆ دەرێ دەی. ئەوە باشە بزانە کوڕەکە ڕێی دە ئیستا عەباس دە بزانە چیەکە. حەی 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 ئەوجا لۆ توش هەڕەشەم لێ ناکەی لەوە عەباسی. وەڵاهی یەک قسە پشتت ناگرم با ئیستا عەباس بێ ئینجا بزانە من ئەوجا عەباسیا منەتم بە عەباسیا دە وەڵاهی هەر منەتی نازانم بێت ئێرکانەش سوت و سۆی دەشکێنم ئەوەی دەرێ عەباسی خۆش عەباسی کورتاگ لەسەر کراسی عەباسیا. باشە گاڵتەت پێ دەکەم ڕاستەکەی بەرامبەری وا بڵێ. ئەرێ وەڵا خارە بابم دەگوت خارد عەباس هیچ غیرەتی نیە دەگوت بابت ئەیوت ئەرێ وەڵا دەگوت ئەو سمێ خۆیە نیە برێ ئێ ئەو سەعید شمشاڵە نیگەرە وای دەکەم بە شفتی بڕێ فتی ئەرێ وەڵا لێگەڕێ بابت وای بە من وت ئەرێ وەڵا وای دەگوت وەڵا ئەبڕۆ. بە قورعان دەگوت ئێستا زانم چی لێ. خارە زانی چی شەم دەگوت لێگەرێ ئەوه ئەوه بۆی بدەم یە جۆی دەکەم ئەرێ وەڵا خارە زانی چی دەگوت چی دەگوت؟ دەگوت سمێ دەگرم نیە دەگوت بە چۆکان هەنا بابت. دەمە هەنا دوی بابت سەعید شمشاڵ زانی چی ئێستا گوت زانم چییە. زانی چی گوت چی گوت؟ دەبڕێ بڵێ. دەگوت خار بەس بەس پشتە پشتە وەڵا وای دەگوت وای گوت؟ ئەرێ وەڵا زانی چی کەشی چەند گوت بیست هەردوو چاوی زانی چی دەگوت. چی گوت؟ گوتی خار 75 ملی لێ نەترسێ وەرە بابم ئەرێ وەڵا سەعید شمشاڵ دەزانی چی گوت گوت چی گوت چی چی ئەوی ئەوی کورە کورە گوت ئەوی غیرەت بلێ خەڵکی خار دانیە دەبڕۆ دەی بابت وای وت. وەڵا گوت ئەوی غیرەت بلێ خەڵکی دانیە وەرە بکەفە پێشم وەرە یاڵدی. بەس ئەو پیاوی بزانم چی لێکەم سەعید شمشاڵ بابا سعید وەرە هەجەری مەرگت هات تازە خار مینایە دەری بازە سەعید وەرە دەرێ لێ فەرخە مراویت وەرە دەرێ ها بابا ها مقصد خار ها زمان دەردێنی ها ئیستا زمانی بۆتە بڕم ئەرێ وەڵا ها بێتەوە لە ئاوازایە سەعید قوڕت بەسەر و عەباسی برام هات ئینجا هەستە عەباسی عەباسی بۆ بڵێ. کچە قومری خۆ بەڕاستی ئەوەی هینە ها یەعنی ئەترسێ ئیستە ئینجا؟ بە قورعان ئەی قەومە. قوڕت بەسەر دە بڕۆ بڕۆ. کورە عەباس کورە عەباس یاخوا بەخێر بێی. کورە قەت بەخێر بە منی شکات بێی کورە دوورەکە بە بڕۆ بڕۆ ئەی کورە خۆت ناکەی کورە بڕۆ یاخوا بەخێر بێی. بە منی شکات بێی کورە سەعید خێر بێی. خۆش بێ یاخوا کورە سەعید شمشاڵ سەر ئەو دوو تۆ عەیب لە خۆت ناکەی ئەو ژنە ساحێبی نییە کەسی نییە برای نییە ئێمە ژنمان بە دوودای وا تەعدای لێ بکەی ئەرێ وەڵا. تا بردێ یاخوا سەعید شمشاڵ ئەڵێ فەرخە مراویت کورە کاک عەباس فەرموو کورە کاک عەباس با تێت بگەینم. تێم گەینە دەی بە منی شکات ئەوە ئەو دەمڕووتەی دەبینی کا من دەمڕووت ئا ئەوە ئەوە بەڵێ ئەوە ئێ ئا هەستانە جونی بەداشیدایە وەڵا جونی بە من نەدا شێوایە قوڵی جوێنی بە- بەخوا وانیە جونی بە من نەدا بەس بۆ خۆی ئەوجا داوای کاک کردووە. عەباس کاک عەباس با پێ درێم بەو خدایە هەستایە جونی بەداشیدایە داچی دەکا خوشێتوە بەڵێ. خێزانێ منە توخوا ئەتۆ قبوڵ دەکەی کورە ئەو خۆ قبوڵ دەمڕووتە کورە هەردوو چاوی جونی دەرێ. بەداشی برا. کورە هەردوو چاوی دەرێ. ئەرێ وەڵا چاوی دەرێ لێیدا کورە ڕاست دەکا. وەرە وەڵا خارە وەنی خار خار ئەی بابا خارە وەنی خارە خارە وەنی بابا ڕۆ خارە وەنی بە قورعان بە قورعان خارە بە قوربان سمێرت بم بە قورعان وەنیە بابا بە قورعان وەنی خارە من جنون نەدا بە قورعان کورە کوڕم بابت وەردێنی سمی خۆ درۆ ناکا ئێ وەنیە توخوا ئێ توخوا ئەتۆ کوڕم ئەتۆ نیە چاوڕووتەیە کو ئەتۆ جون بۆ داکردی بابا خۆ نارم درو دەکەی بەس وەنیە بڕۆ مارێ بڕۆ مارێ هەقت نەیەتە بڕۆ مارێ دە بڕۆ مار خراپ ئەتۆ وەرە کاک عەباس ئەو داکە ئەوەندە پێدۆماندی بی بەخێوت بکا گەورەت بکاتن ئەو ڕۆکە هەی بێ چاوڕوو ئەتو جون بەداشی خۆت بدەی. چاوت ببرم ئەدەب سز ناڕەحەت دەوتە کاک عەباس وەرە فەرموو ئەتو بە قسەی ئەوە کو هەر دەچی وەرە بچین چایەکی خۆین بۆ قوربانی چاوت بم. استغفر الله استغفر الله گوناهبارمانی کرد وەرە بابا ئەو زمانە لووسەی حەین دەرێ ڕیوێ ڕیوی قەت بەدایەوە نابی. ئای دەستت خۆش بێ. الحمدللە الحمدللە خوایە عافیەتت بێ. خۆش بێ خوا بەسەری تۆ سەعید ئەو هەتیوە چەقەشناوە نییە کورە خەریک دوی مشکلەی گەورەم بێنێ باش بی سلاحم نەهێنا قەتلێکم نەکرد زەلامێکم نەکوشت. خوا نەکا خوا نەکا. کورە ماڵت یاخوا تۆ ئەزانی چی بوو سەعید کورە وای لێ من کرد چاوم ڕوێمان سەرم زەرد عەرزم نابینی. کورە کاک عەباس قەناعەت بکە قەناعەت بکە قسەی وای دەکرد هەر لەو گۆڕی لە گۆڕێ ئەتوو دیتر لەوێندەرێ دەیگۆ عەلەسا جوونی بە تو داوە ئێ کورە عەبا ئەوە کاک عەباس ئێ کورە ئەمن ئەو چاوە کۆرە بێ قسەی بە تو دەرێ. وەڵی سەعید ئەو کوڕە زۆر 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 ماڵی قەڵب و خەراب ئەو چەقەش ناوەیە الحمدللە مشکەلەی دروست نەبوو لە ئارامانە. ئەوە لۆ هەزا جار کە هەر شتەکی گۆ پێی باوڕ نەکەی ها. تازە؟ ئا ئا سوانم ئەوە دنیایە. بە سەری سەعید بە سەری خۆم بە سەری توش جارێ تر قەت بڕوای پێ ناکەم. ئارێ وەڵا بە خودای بە خودای ئەمن درێ تو نیە بە هەموو دنیایە نادەم. ئافەرین وەڵڵاهی. سەرێ تو بە هەموو دنیایە نادەم ئەمن ئەتوم هەبیتن کەسم ناوێت. دوای ئەتو خاری منداڵەکە هەنا لە بە قومری ئەتو برایە قومری هەی خوا عەفت کا ئەمن کو درم دێ قسەی بە تو برێم هەی مالۆ دا. ماڵە خراپ بۆزانی چی کرد واللهی وا یعنی لە دەرگە هاتمە هاتمە ژووری ئێ ئەگەر چەکم بۆ بیایە یەک مەخزەنم لەسەر دوو بەتاڵە کرد. سەعید بەرێ کاکە ئەو من دەڕۆم. ئێجە لۆ لەکنمان نابی میوان مەمنون ئاوەدان بێ یا ڕەبی سپاس دەکەین ئاوەدان بێ یا ڕەبی. هەر دەستی. ئارە واللە. گەلە بەخێر بێ سەر ئەو چاوەم دوایش سەر ئەو چاوەم. خوا حافظ سەعید برا. گەلە بەخێر بێ سەر چاوم سەرچاوەکەم سەرچاوم کاکە. بگەڕێوە بگەڕێوە بگەڕێوە. نا واللە هەتا دەرکەی دێم سەرچاوم. یاڵڵا یاڵڵا یا حەفیز اللە یاڵڵا. مامە وەڵا دەرکەی ناکەیەوە لۆ دەرکەی ناکەیەوە ئەدی بەم نەگوت بوو کچی خۆت دەدەمێ. کوڕم ئەوە دەرکە کرایتەوە. کا دەرکە کرابۆوە؟ با دەرکە لە دەرکەم دا ئەوەندە ئەوەندە ڕاوەستە بە خۆت وەعدت بەم نەدابوو کچی خۆت دەدەمێ. ئەمن؟ ئەوە دەیدەی بە کێ؟ ئێ کوڕم ئەمن چیژم دانایە لە خۆم بە ژن دەم ئەمن ژنم مردیە ژنم نەمایە. ئەدی بە خۆت وەعدت نەدابوو گۆتت مندارە کە گەورە بوو دەیدەم بە تو. ئێ ئەمن وەعدم دایە بەس ئەگەر چیژە پێی نەکردی. مامە دەزانم ئەتوو مەبەستت نییە دەنا وەرە پێ برێ بزانم مێردم پێ دەکا یان نا. ئەمن ئەمن هەر دەمەوێ هەر دەمەوێ هەر دەمەوێ. ئەمن مەبەستم نییە. بشم بشم بڕن هەر دەمەوێ. ئەمن مەبەستم نییە. بەرێ. دەڕا ئەمە ئێستا پرس بە چیژەی دە فەرموو فەرموو دەیان. وەرە چیژم وەرە. ئەتوو مێرد بەوەی دەکەی؟ ناوەڵا بابە ئەوە چیە سەرەڵێ پارچە عەردی ڕوکنە. ئێ چ بکەم ئەوە چیژە دەڵێ پێت ڕازی نیمە چ لێ بکەم؟ مامە دەزانم بەخۆت تەعلیمت دایە بەخۆت فێرت کردیە بەخۆت دەرست دایە بەو خودایە بەخۆم دەزانم وەجە بەخۆم دەزانم چ دەکەم ها. ئەتوو کوڕم. بەرێ. ئەتوو پیاوانی چ بکەی چ چ پێ دەکرێ؟ بە بەرن دەر بەر بەرن دەر. چێ گرتیتی بێ غیرەت دەی بەرن دەر گۆ. دەی دەی بزان دەی. بەو خودایە شۆ. نا نا چێ گرتیتی دەی دەی. بە شۆ شۆفەر لە مالەکەت دەدەم. ئەو شۆفەر. پیاوانی ناتانەوێ بکەی. بەو خودایە بەخۆت دە. کوڕە عەیب ناکەن ئەو هەرا هۆریای دەکەن یەکرو دە بێدەنگ بن جیرانتان ئیسعاج کردە کە دەوەرن هەردووکتان وەرنە پێش هەردووکتان وەرنە پێش. کورە دەوەرن وەرن کورە وەنگۆ عەیب ناکەن شەرم ناکەن جیرانتان لە زەواق نا مامە کەیفی ئەو هەرا هۆریاتان لە چیەوە؟ کاکە ئەوە هاتێ داوای چیژم دەکا چیژم مێردی پێ ناکا خۆ بە زۆر نیە بە زۆرە. ئێ ئەوە کێیە کێیە ئەوە کێیە؟ ئەوە برازامە کاکە. برازاکە. زانم بەروی ئامۆزایەتی بیدەیتێ. چما تو بەدەستە خۆتە بە کەیفی خۆتە هەر دەمەوێ هەر دەمەوێ. ئەوە لەم دایە بزانم چ پێ دەکرێ. ڕاستە کورە خدە ڕوکن ئەها جێ بگرە ئەها بە شەڕەفم بە ناموسم بە عەیسیەتم بە وەیسیەتم بە نیتاقم بە سەری خارم بە ملی بابم لەسەر دەستی داخم لە یەک ڕەم چیژە لە تۆ بی بڕ دەرێ کریا. چی شتەیە کورە هەی قەمبور گەلە جوانی دەرێ فلیمی هەی فلیم. کورە تۆ قسەی بە کوڕێ من دەرێی. ئەوە دەگەشێتە فلیم دەگەشێتە قەمبور هەی پاپا مام کەیفی تو شەرەفت دویستان گوناح نیە ئەو مامزێ بدێ بدەعبایێ. بەرێ وەڵڵا. ئەرێ وەڵڵا ئەو دیبم مامۆستا مام کەیفی. ئەو دیبە ئەی لۆ ناوەستای. ئەوە بە دەستی بێگانەی لە من دەدەی بە قورعان کوشتم. کوشتم کورە کوشتم کورە کوشتم. کورە قەمبور خۆت ئەمن والله حياتي لێ بڕا. کورە ما کەیفی ما کەیفی کورە ما کەیفی. پیداکەم. دەرمەتە بە خۆ ناتۆ ئەمن ئەم خۆش کورە ما کەیفی ما کەیفی یاڵڵا. ما کەیفی کورە تۆ چی لێ هات دەستە ڕوکنە چی لێ هات کا چت کردەوە؟ کا چی لێ هات کورە ما کەیفی چت لێ هات ما کەیفی ما بگرە نێرن بڕ ما بە عەیات نێرە ئاح مای نێرن بڕ کورە چێ ژۆرە نێرن هەرا هەرا بڕۆی. هەرات ڕۆی. ئاویتکە بینم، ئاویتکە بینم، ئاویتکە بینم. وەرە هەری گرە، وەرە هەری گرە، وەرە هەری گرە لۆ ژۆری، لاقی بگرە، لاقی بگرە، لاقی بگرە، هەری گرە لۆ ژۆری. ئەوە چی؟ خۆ میزان بە خۆدا نەکردەوە چیەوە؟ کورە کوشتی، کوشتی ئەو بێ زەمیرە کوشتی. لە ژۆری ئاویتکە پێدا کەم. لا حول ولا قوة إلا بالله. بابا چ بابا ئەوە چ بکەم کە دای بابا بابا بابا. ما كيفي. بابا. شتش بلا مثل. ما كيفي ئەوە چ بوو؟ ئەوە لۆ تاهل کردە و لۆ. ئەوە چ بوو پێم کرد؟ ئەوە چ بوو پێم کرد؟ حاج سعید. ها. ئەوە تۆی؟ بەرێ بەرێ ئەمن ما كيفي. کاوە چی دا چیەوە؟ والله ما كيفي ناسام چ ئەو چ ئەوە چ بوو پێم کرد؟ باخرە خۆ ئاگر لە چاوم هاتە. ئاگر لە چاوم برم بۆ چ چا دەبی، چا دەبی. ئەدی ئەو هەموو ئاوە چێ پێتان داکردیمە پەرێزتان کوژاندیتەوە چیەوە ماخرە؟ کورە ما كيفي ئەمە گوتمان مردێ بە سا بوو بۆ ئاوە خوار ڕوحی هینایەوە بەرێ بەخۆ هاتیەوە تا هەستەوە. هەڵ لێیدا ناو چاویدا مام کەفی. هەل لێیدا نیا بە قەسی لێیدا ناو چاویدا. هەستەوە هەستەوە. جادر کورم، جادر کورم. ئەرە بۆ خوا باوە جادر نەبووە تو یەکوش. ئەرێ والله. گوت دەچمە 75 دەرم گوتم گوتم عەدت چییە؟ ئەی کاچەوە چوو. وەڵا ڕۆی. ئەدی لۆ ناچی بیگری هوردیکەی؟ ئەی جیرانی لۆ ڕاوەستای؟ وەڵا لێم دا. گەلەک چی لێدا، گەلەک چی لێدا مام کەیفی. لەو ناوە نەما لە ترسا ڕای کرد کەس نەیزانی بۆ کوێ ڕۆی. دیتت خومری. ئەرە والله. دیتت ئەو برازا بێ. چەند هەندم لێدا، هەندم لێدا. هەمووانە شیر مۆر بوون. یەک مستم، یەک مستم ناچ چاویدا. گوتم جوورە جوورەی نەکە کورە. یاخوا دەست خۆش بێ ئەڵێ سیستارکە لە ئەرێ والله. وشەکە بێ. خدا ئەوە خدە چ پێ دەرێن؟ خدا خدا کاچان، خدا کاچان سەر ڕکن. ئەرێ دەرێم دایە نەڕۆین. ئەرێ والله با بڕۆین. داڵە چاکە بی ئەرێ ئیشەڵڵا. والله چاک دەبی ئیشەڵڵا. ئەرێ بۆ کوێ ڕۆن دانیشن. والله دەڕۆین نا والله مەمنون. دەبا بڕۆین. دەی خوا بەخوا بالێمان ئاشکرا نەبدایە وە نییە؟ لە بەخێران سەر چاوان باب. لا ظالم ئەرێ والله. وەڵاهی باوکە جادر هەر کوشتی ئەمە نەی پێڵدا وابزانم پارچە گوێچکەشی وا لە حەوشەکەیا بەجێ ماوە. چیژم خێرەوە مەحتی کوڕم دەکەی؟ بەڕاستی کوڕێکی زیرەکت هەیە. ئەرێ والله ئازایە. والله جيم قدا اي شقي شقي بەخوا تو ئازای. دوو جاران سەری سوورا، دوو جاران سەری سوورا. باشە جادر. من ئەوە لە مەجالم دا تو چیت کرد؟ دا دا لەگەرم شەکر کرد ئێستا یەکترمان خۆش دێ بەس مەجالێ چ بکەم ڕۆژێک شەڕە دیرانە ڕۆژێک لەسەر دیوارێ ئەو ئامۆزایە دێوازی نانی نازم چ بکەم. ئەویش وایە بەڵام ئەی باوکت باوکت ڕازی کە. والله هیچ لەم باوکم نەگوتی شەمێ دەکەم. کرد وەڵڵاهی تو هیچ غیرەتت نییە ئەگەر غیرەتت هەبێ وەکو فیل تەقڵی پێ لێ دەی. کچە کو غیرەتم نییە ئێستا ئەچم پێی دەم درێ بابا ژنم دەوێ. دەبێ باوکت تەنگاو کە باوکت با باوکت ژن نێنێ دوای ژن بەسەر منێنێ توش ئەوها ئەمێنی تۆ ژنت بۆ نایە. ئەها ئەدە برێ برێ لێرە مەسلحەتمان تەنگ دەکاتەوە. ئەرێ وەڵڵا. خەمە نەبی داچ لێنایە؟ خواردن بە دڵی تو لێناو بەس ئەوەی پێتم گوت وا بکە ئیتر خەمت نەبێ. بۆ دۆرمە دێ. ئەرێ وەڵڵا دۆرمە. باشە. بچێ ئێستا دەچم گاسی باوکم دەکەم باشە؟ ئا بڕ بای. هەر ئێستا پێی درێم، بڵێ، هەر ئێستا شەرمی درێم. لێ نەکەی. کچە شەرم سەقە لەکنە من. ئەمە ئێستا درێم بابا ئەوەم دەوێ ژن. باش ئەوها بە غیرەت بە کوڕم ئازا بە. باش دا قۆزم. زۆر جوانی وێنەت نییە. کوڕ ئافەرین کوڕی خۆم ئەوە کوڕە من هەمە. بابا بابۆ سعید سعۆ. باب سەبری سەبری باب تو بام ستەکەنە ژۆری ئێ سەبری دەبا بەر دوو قسام بکەین سەبری زانی چێ بڕوا بکە دەتینم والله. بیلام سوعبەتمان. ئەمە کەی؟ ها لەو زوانە هاتم گوتم دەچم بە بام دەم درم بابە وەرەوە ژۆر دوو قسە ئیشم پێتە وتم درم سەبرم لێ بینە شەرمی ناوێ وەنیا؟ وەنیە تخوا شەرمی بۆ چییە؟ تەواو سەبری بڕوا بکە سوتام ئاگرم تێ بەربووە هەر دەتینم ئەوە سەبری ئەو شەو خەون دیت و خەون. ئێ چی بوو خەوەکەت؟ دوت بجێڕمەوە ئەرێ وەڵا بەس بەس جێب دەو خەوەی نییە هەر دەگۆ فیلم هیندیە ئەمن خەون دیت لە ناوە دەخەوێ بووم نییە ئەمن ئەو هەم کردێ بامێک پێ قەپ سەری دام گوتی بڕۆ سەبونی بینە ئەو کەس نەبزانم مەوزوعی خەونەکەی چییە بەس سەبری قسەی دەکەم بەس تخوا بەینی خۆمان بی ئەتو دەوت پەرە دەسم لە جیاوە برێ وەڵا نایرێم نایرێم. بەخوا نایڵێم. ئەخە دەزانی چ سەبری دەترسێم بۆ برێ دەوت پەلە تۆ. وەڵا نایڵێم لە تۆ بیڵێ. برێ وەڵا نایرێم. ئەگە بۆم ڕاگیراوە قسەکە ناڵێم. سەبری تخوا کۆی. وەڵا باش. یاخوا باشی سەبری. لێگەرە لێگەرە تخوا لێگەرە مامۆستا. جادر جادر هۆ قوزم قورد لۆ مامۆستا من دەڕۆم. دەڕۆی ئەمانەتی خۆی. خوا حافیز. ئازیەتم دای. بەخێر بێ سەر چاوە. قمری چه قمری ئەوە چیە سەعید؟ قمری چییە؟ بۆ سەکەی تو لێرە؟ چی بووەوە؟ کچێک وچت بووە دەزانی ئەو کوڕی توت دەکاتن؟ چی کردووە؟ کچێک وچت دەکات ئاگا نییە. چی کردووە؟ چی کردووە؟ خۆت مشەوەش کردووە. کچێ دەنێ خۆت مشەوەش کردووە. کچێ حەیای بردم حەیا نا. بۆ حەیا چووە چی کردووە؟ کچێ دەتانەوێ سەرم شۆڕ کەن؟ بۆ سەرت شۆڕ ئەبێ؟ قومری قومری ئەوە نسحەتی تووە ئەوە کوڕی تووە. بۆ عەیبی چییە؟ ئاخە بەو عارەی پەروەردەت کرد. دەزانم دەزانم دەتانەوێ سەرم شۆڕ کەن. بۆ سەرت شۆڕ ئەبێ ئیسا خۆت تەنگاو کردووە. با با دەزانم دەزانم کچێ قومری کچێ کوڕەکە فێرە عەزعەزۆ کێ بۆ عەزعەزۆ بۆ خۆت نەکردووە کاتی خۆی کەم حەزعەزۆکەت لەگەڵ من کرد هەتا منت لێنا خەریک بوو شارێک وێران کەی. ئاخر عەزعەزۆ کێ کرد؟ کچێ وەڵایی وەنیا کچێ وەڵایی بوختانی دروست دەکەی. وەڵا هیچ بوختیان نییە. ئەخە وەرە بزانم بزانم ئەتوو ئەگەر ئەتوو پشتی نەبی کوڕە کوردستانی لەسەر دیواری دیتم لەسەر بەس ئەو کوڕە مێ پشتی مە و کێشی بێ بۆیە خوازم. ها ئەرە وەڵا ئەی تو باڵی ژنە هێنم. ئەوجا ئەمن و ئەنگۆ لێک دەپێچینەوە بۆ یعنی یان تو ئەوەتە لە ئەمن دەبم لەو مارەی یان ئەوەتە ئەنگۆ دەبن. وەڵا خوا چی بەلای بکەی بکە ئاکمان وەڵا پشتی کا لە کوڕەکەم چێ؟ کوڕەکەم بە هەزاری وەک تو نادەم با پێت بڵێم. ئەوجا باشە باشە ئێ بۆ خۆت چی باشە. بکەی بکە تەمەشا سەیری کە خۆی تەنگاو کردووە. ئۆ لە بوختانی بابم برێ تو کەژنێم دیت لەسەر دیواری ها ئەمە کەژنێ کەژنێ عەز عەزۆکانم کە کەژێ سوان عەز عەزۆکانێ چیە دۆر بزانم چ دەیدا دۆر بزانم چ دەیدا تو وەرە تو وەرە جادر کابرا جیرانی خۆتە نازانی بابی لە مارێ یان نا وەڵی دەچم ئەگە بابی لە مارێ بدرم مام کەیفی کوی مەسەلەش کوردی هەیە دەرێ ئەگەر گیرام ئەزم ئەگەر نەگیرام دزم ئەلعان دێمەوە یاڵڵا. صبري صبا سەبا کوی باش سەبری ها یان ئەوتە دەمە مەجنون بەو سیا دەکەوم بۆ؟ یان ئەوتە ئەو قەلبە بەو سەرکەوە مەقسەدم ئەو سەرکە بەو قەلبەوە نامینێ ئەگەر نا هەر دەتینم سەبری. باشە ئەزانی چی؟ چی؟ وەڵاهی باوکت بزانێ و باوکی منیش بزانێ یەک یەک فیشەک لە نەخشی ناو چاوانمانە دەن وەمان کوژن. کچێ دەبوست توڕە مەکە دەست دەمە کلانش کۆفەشی بابە دە بابم ئەوە خدە گڕ خدا چ بدرن خدە ڕوکن و داکم خار بەمەوە بکوژم. وەڵاهی یەکەم جار خدە ڕوکنم بۆ بکوژم. پێش هەموو ئەوی دەکوژم ئەوجا یەک دۆڕ زوڕنا دێنم لێ خۆیان دەکوتم. کچێ کچێ بە قورعان بابتە کچێ چۆن دەبووی کچێ چۆن دەبووی. خێرا ڕاکە ڕاکە چۆن چۆن بچم کچێ. وەرێرە وەرێرە. دەی زوو زوو. دەی دەی بەخۆ چێ قەمبۆم دەقی چێ. نەجولەی ها. ناجولێم. غر نەجولەی. ناجولێم. تو وەرە برێ چی شت عایە بوو. بۆ تووشی چی کرد؟ کوڕ بزۆی عایە. چیش مۆ چ دەکەێت؟ وەڵا خەریکی جلان خستنم. دەزانی دیسانەوە خدۆ بێ شەرەفە ڕێی پێگرتمەوە ئەو بەرمیلە چ دەکە لێرە؟ قوتەکەشم نەمایە قوت قوتەکەشم نەما بڕۆ پەرداخاوەکم لۆ بێنە بڕۆ ئەو خدۆیە دیسان ڕێی پێگرتمەوە دەرە ئیلا دەبێ ئەو چیش دەی بدەمێ ئێ بابە پێت ناکە چیش مێردت پێ ناکە خۆ بە زۆر نییە ئاه، پەرداخاوەکم لۆ بێنە چیش ئەش. ها باوکم ئێستا چیژمە تۆ مێردی پێ دەکەی یان نا پیازێکی پاکراوم دەیە مێردی پێ دەکەی یان پێ ناکەی؟ نەوەڵا ئەوە خۆی هەیە من مێردی پێ بکەم. ئێ دەوەڵای وەبیلای وەتیلای تازە خدە توشم بوو لە ڕێ گۆتی هەر کەسەک بێتە داخوازی ئەو چیژەی ئەو ئامۆزای من خودا عالەمە یەک 75 ی لە تەپڵی سەری دەکەم. ئای باوکم. ئێ ئەوە چ بوو؟ ئەوە. خێرا خێرا دەی زووکە. گەرە قەمبەرەکەم هاتە پێشەوە. نەنا. بۆ کوێ وەرە. وەرە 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 وەرە. کاتە کاوشێ. ئەو بۆ لێ جادر. چی 75 سەقلم لێدا. کاتە کاوشێ. وەرە لەناو کۆڵانەوە. بابا بابا. هات وەرە. ئەو هەمە تەقلم لێدا. والله هم معیدەم سوڕە. خوا تووشی چ بووم؟ هەتوو وەرە جادر. بێ بەحاتی تێنەکەتی و زار لۆ هاتێکەتی. والله لەک مای مەعیدەم چووتە پشتەوە. قەمبورەکەش ماتە پێشەوە تێکەر بوو. یا الله یا الله. بابە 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 بابە. ئەوە چ بوو؟ سبحان اللە لە ژیانمدا تەمەنم گەشتیتە 42 ساڵی یەکەم جارە دەبینم بەرمیل پێ هەبێ بڕوە ئەوە لۆ ڕێوە بەرمیلە؟ نا بابە غەڵەت مەڕۆ ئەو هەمووی لە سای خدە سەر ڕوکن وات لێ هات بەو خوا تازە ئەلێرەرا سەرم ببڕی مێردی پێ ناکەم. خوایە لەسەر و مارە بە زیادی کورە چانە بوو چانە بوو تووشی ئەو هیلاکەتەی نەبووم کچە قمری قمری چیەوە چیە بانگەکە چی دەوێ؟ کچێ دەوەرە کچێ چی بووە؟ ئەتوو دیتت دیسان بەزمە. کێ بەزمی چ ئەتوو دیتت لەگە کوڕەکەت کرکتان کردە یەک مئامەرەتان لە من کرد عەباستان هینا چابوو خوا ڕوحمی پێ کرد هەر نەیکوشتم نا. شەڵابەتی کوشتایە. ئەوە چیە کورە ئەوە لەوان خۆ لە تۆز و خۆری وەردایە. ئەم لەکن دوسکان دانیشتبووم پشیلە کات گوتی لای دوسکان دەبم ئەمش گوتم بە قورعان نابی ڕاست خۆ فرەدا ئەمنجا دوی خۆم فرەدا سبحان الله بابە کەتمە ناو بەرمیلی پاک ئەرێ والله قاچت نەشکاوە کوڕم. وەڵا باش بوو دایە. ئەوجە وەرە خەفەتتان لێ نەخۆی. ئەوجە وەرە ئەوجە وەرە مەمرە لە خەفەتێن گۆ. کچێ قومری. کورە جادر. کورە بە قورعان بە قورعان لە خەفەتێن گۆ شەیتان دەرێ نییە هەر ڕاست پشت لەو مارەی بکە بە عایەتی جارەشکە مێوە ئەو مارە ڕابەزیتان بێنم. نا بابە نا بە قوربانت بم بەجێ شەیتان مەکە شەیتان چم نەت پێیە ئەتوو بەجێ من کە بەجێ من. کورە چ بەجێ تو بکەم چ؟ بابە دەزانی چیە ئەتوو ئەمرت خۆش دەوێ؟ کورە ئەتوم خۆش دەوێ بەس دەزانی ئەنگۆ چ دەردەشی دەدەنە من کورە ئەنگۆ خین و خیزاوی بە دەوێ منۆ دەکەن لەگەڵ قومریە داکت. یەخ بابە بەس جوابم دەوە ئەو کە ئەمنت خۆش دەوێ یان نا؟ ئێ کورە کوڕم کەس هەیە کوڕێ خۆی خۆش نەوێ ئەرێ وەڵا خۆشم دەوێ هەندم خۆش دەوێ هەرچی جەرگی خۆم خۆش دەوێ. کە بابە دەرێم دەماتم ئەمنت خۆش دەوێ ژنەشی چاکم لۆ بینە ژن ژن. ئێ بۆ قەیچێکە لەوە زیاتر چی؟ وەرە دایە؟ بەرێ وەڵا ئەرێ وەڵاهی قسەیتی. یەعن ژن لۆ بینە. ئەرێ وەڵاهی دە بابە دە بەسە عومر وا بووە 22 ساڵ وا لۆ 23 دەچم. دوو سێ مانگم مایە. سێ مناڵی هەبوایە. ئەرێ وەڵا ولاشی من ئەوڕۆ ئەو مندارەکەشیان ویستە سێ منداری هەیە. ئەرێ کچێ قومری ئێ باشە باش ژنی بە چ لۆ بینم بە چ ئێ کا پارە هەیە تا ژنی لۆ ئەی بۆ بۆ خۆت هەیە بیهێنی بۆ بۆ ئەو نییە بیهێنی؟ دایە پارەمە هەیە؟ ئەرێ وەڵا هەیەتی بۆ بۆ خۆی هەتا ئێوارە ئەڵێ پارەم هەیە ژنێنم بۆ بۆ توی ناهێنی؟ زۆرە ژن زۆرە. هەمکانێ کوڕم جادر دەزانی چیە ئەوە چ ئەو ڕۆژەی لەدایک بووی ئەمن ئەلەو ڕۆژەی دەترسام ئێ باشە کێ ژنی دەداتە تو جادر کوڕ ئێ بابە لۆ کەس ژن ناداتە من هەزار کەس مەمنونی ئەدی وەلی وەلی دایە هەر هەر لە دەرکە بسوڕێ وە هەر جیرانی خۆتە هەر تەنیشتە خۆتە سەد کەس مەمنونی چ ژن داتێ ئەرێ مێرد پێ دەکەن تو بۆ نەیهێنم تۆ قچیە ئەتو تاقی کەوە باشە جادر ئەوە ئەوەش لەگەڵم بۆ دەکەم شەیتانی بە نەعلەت دەکەم هەزار جار باشە دەزانم مەخسەدت چییە وە دەکەم بە جیرانەمان دەرێن بە مام کەیفی پێی دەرێن پێ بری زان ئەگە قمری وەڵا باشە قمری ئەگە چیژەکەی داینێ ئەتو عەقل دەگری ئەرێ وەڵا من مەمنونشم ئێ وەڵاهی مادام خوا ئەو خوا ئەو ڕۆژە کاکە کوڕەکەم ژن بێنێ ئەوجا ئەگەر بەس تو قمری ڕازی بە هیچ گەمان ناوێ ئەوە ئەوە ئەمە شەیتانم بە نەعلەت کرد قمری خۆ هیچ کە لەگەرم خراپ نابێ نا وەڵا تەواو ئیتر هیچ وەڵاهی کۆتایی بابا من بەس ژنێک بۆی بێنە تەواو برێ بەسەری بابم بەخوای بەس ژن بۆ جادر بێنە تەواو. بابە برێ بەسەری بام ژن لۆ دەینم. بەسەری بابم بەسەری ئەو قومری خۆشەویستی ژن لۆ دەینم. خۆ لەگەرم خراپ نابی. لەگە تو نا تەواو شەیتانم بە نەعلەت کرد. دەبی دەستم ماچ بکەم بابە. جا ئەمە لە خۆم قسمە دەرێ. دە بڕۆ دەرێ. ئاگات لە خۆت بێ جادر خەمێژ نەخۆی ها. عەسرێ ئیشاڵڵە دەچمە کچ. بەس تخوا بەم لۆ زووتر ناچی. عەسرێ عەسرێ دەچم. دنیا مەرگ و مردنە. ئەوە مەلاش بانگی دا. نوێژەکەی دەکەم و دەچم. ئەی زۆر چاکە. نەبوو. با چینەوە ژۆری ئەو هادوو قسەی خۆش بکە با دڵی خۆش بێت. ئەوەش بە قوربانی تۆم کرد. دە باشە. دە با چینەوە ژۆری تۆم کرد. وەڵا تەمام کەکی. وەڵا تەمام کەکی. درە مام کەکی. چاوە بچینە ماری چاو بێتە مارمان. هیچ فەرقی نییە. درە مام کەیف وەرە بامیش بێت. السلام عليكم. عليك السلام کوڕم جادر بەخێری. باش مام کەیفی. بەخێر بێ سەر چاو. ئەوە کوڕم بەو جەوەشی لۆ تێنە چ دەکەی؟ والله ئەوە گوتم مام کەیفی مدات بوون هەملاک باش. یەک عەیبمان نیە والله. خۆ باش بوون. زانی چیە مام کەیفی تخوا خوی باشی. بەخێر سەر چاوم کوڕم جادر باشی. سلامت بی. یاخوا بەخێری. ئەرێ ئەوە چاوت کووە. چاوم چ عەیبی نیە باشە یا خۆ باش بی مام کەیفیت خواکەی ئەوە دەزانی مندار نەخۆشی نە نا وەڵا عەیبیان نیە. یا خۆ باش بن وەڵی مام کەیفی دەزانی لۆ چاتە بووم خێر. ڕاستی بی گوتشم بام گوتی بڕۆ ئیشم مام کەیفی بڕۆ ڕاستی بابت؟ ئەرێ وەڵا. ئەوجا ئیشی بابت بەسەر چاو بەسەر سەر. چاو چاخ بی وەڵا گوتم با نەچم نەوەک سیعەتی تێک دەم جەوی تەواو نەبی. نا نا کوڕم ئەمە یەک مار نینە ئەری؟ خۆش بی سەلامەت. ئەمە یەک مار دە باشین باشین. دەزانی چیە مام کەیفی؟ کوی باشی. ئۆهۆ خەڕەکە دە بابڕن کوڕم بابڕن بابڕن بابڕن. وەڵا گرتم گیرە ئەسە خەت. دەزانی چیە مام کەیفی کوی باشی. کوڕم ئەوە چەند جارە؟ نەبڕایە. کوڕم جارێک دوو سێ جار نەبڕایەوە. مام کەیفی تۆ ئیشەکەت هەیە. خۆش سەلامەت بی مام کەیفی لە بیری دێ کوما لە خدا سەر ڕکنی دا. کورە ئەرێ وەڵا جادر کو لە بیرم دەچێتە. یەک مشتی ئالا بچاوی دا. کورە وەڵا پیاوی پیاو بەخوا دە بابڕێن زان بابە ئەگەر دنیا بوو ئیشەک شەش وا شەڕت هەبوو لە خزمەتدا مام کەیفی. نا ئیشەڵا شەڕ نابێت. بام چی کورە وتیە بە مام کەیفی گوتیە بۆ مام کەیفی لۆ چی نایە دە فەرموو فەرموو دە فەرموو مام کەیفی فەرموو. مام سعید سلام علیکم. علیکم السلام سەرچاوم باشی سەرچاوم بەخێر بێ بەخێر بێ سەرچاوم. وەڵا وەڵا جادر گوتی بام ئیش پێتەوە هاتین. بەخێر بێ. یا الله. ئێ کونە باشن. باش مام کەیفی بەخێر بێ باشی. بەخێر بێ سەرچاوم. باشی مام سعید. سەرچاوم. خۆش بی سەلامەت بی یا ربی. ئەوە جادر کوڕم لە چێن دەربووی؟ وەڵا لە پێش دەکەی بووم بابە. چ دەکرد لە پێش دەکەی؟ وەڵا تووشی مام کەیفی بووم. دایە چا عازرە چا. خێر بوو مام سعید. وەڵاهی مام کەیفی ئەوە ئەو دەم ڕووتە تێنەگەیە ئەوە ئەمن دام نابوو. دەی دە پێ بنێ کورە وا کردمە پاروک لە من دەستم دانا قابلت چی دای دای دای. کورە دەوس بە کورە کورە دەوس. ئێ چ برێ ما کابرا هاتە بن دەستت دوو قسەیە پێ بێ برێ ئەوها نا ئەوها. بەخێر بێ سەرچاوم. بەخێر بێ سەرچاوم. خۆ دۆقش لەگەر نەکرد دۆقە لەگەر کرد. ئەدی کو دۆقم لەگەر نەکرد مام کەفی دام نابوو لەگە مندارانیا عەسرێ بێنەکن مالێ گۆ گوتم دەچن سەرەکی لەکن دەدەن و چاچی لەخکن دەخۆ ئەندە ئیشم پێ. کورد عەلی عەلی خوانیشەکەی پێ برێ وەنێ مام کەفی. خۆتانە. ئێمە یەک ماڵیشین یەک ماڵین ئاه فەرقمان نییە. وەڵڵا فەرقی نییە بە خودای فەرق پێ ناکەم بە خودای بە ماڵی خۆمی دەزانم. بابا چ دەرێ پێ برێمە یان پێی دەرێ؟ کورە دەوس کورە چی پێ دەرێ دەوت بگرە دەو. دەرێ تووشی مەوقیفێکی تەدمۆریزی کردیمە یە کورە لە چ دەور و زەمانان بووە تو گاسی بابی چیژەی بکەی و لە ماڵی خۆی دەوای چیژەی لێ بکەی ئەغە بابا پێ برێم؟ کورە دەرێ وس بە کورە هاوکاری چی پێ دەرێ هاوکاری. کورە بە قورعان ئێوە شتەکتان لە نووسەرێ پێم نەڵێ بە قورعان بە قورعان مام سەعید دەبێ پێم درێ مام کەیفی دەبێ پێم بڕێ چ بووە قەول بوو ئەمە وس کورە وس قسەی نەکەی ها ئێتە پێ برێ کابرام کردە پارم ناو دەستم نایە لە قەبارەشی دەرێ زیاتە من دەی هاوکانی دەزانین چیە مام کەیفی قومری قومری چا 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 لەگەشتێ چامان لۆبینا چاکە بابێ دەی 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 وەڵا مام کەیفی با پێت برێم هاوکانێ با ئەوەی بن بەڕێ بێتە سەر ئەرێ وەڵا هەتا زووە هەتا زووە بچم دوو ڕۆژ دڵ نابینم ئەوجا ئەمە بە برای خۆم برێم با ئەمنیش درم داکەوی ئەتوش درم داکەوی ئەمنیش ئەو دەم ڕووتەش دری داکەوی. دۆڵ و دونە چێ؟ وەڵا ئەوە مام کەیفی وسکورە مام کەیفی هاوکانێ با پێت برێم. ئەوە داکم چای لە داکم چای لە. بەخێر بێ مام کەیفی. بینە قومری بینە چایەکان دانێ. مام کەیفی گوتمان کورە دەوس کورە مام کەیفی ئەوجە با بە برایە خۆم برێم با لە درم نەبتە مەرەق هاوکانێ دەزانم لە درم دەبتە مەرەق با ئەوەی مدرم دەبێت چ بێ نازانم ئەوەی بن بەڕێ بابێتە سەر بەڕێ بابێتە سەر بەڕێ وەبی ئەمریش درم داکەوی ئەتوش درم داکەوی ئەو دەوروتەش درم داکەوی ئەوە دونێ هێوارە دانیشتم لە ماڵی خۆمان ئەمن و قومری و زادر هەرچێکمان دانیشت بوو شەرتەکمان کرد ئەمن دەمگۆ مام کەیفی ئیلا بیلا چایە دەخوا زادریش دەیگۆ ناوەڵا قەنداوی دەخوا تخوا ئەتو قەنداوی دەخۆ یان چایە دەخۆ؟ ناوەڵا من قەت قەنداوم نەخوارد هەر چایم خواردێ وەڵای بەزمت خۆشە زادر. کورە بەزمی چ خۆشە کورە بەزمی چ خۆشە وەی بابە ڕۆکوی هاوێشت وەی بابە ڕۆکو ڕمبەیان. ئەرێ وەڵا مام کەیفی ئەوجا ئەوها بووە ئەوە لێ بوومە مەرەقە دەیگۆ پێی برێ پێی برێ. دەهوو ئەوەندە بوو؟ وەڵڵاهی گۆتم داخۆ دەبێ چ ئیشێکی گەورەیان هەبێ. دە فەرموو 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 خوای ئەڵا سەیری. یا ناوی خوای خێر ئەڵێش. ئەرێ سەعید برا. بەلێ. قومری خان. بەڵێ. خۆ جادری خوازان دیار نییە. ڕۆیشتوو برا مەلا دێنێ. مەلا دێنێ؟ ئا هەتا ئەمە دەسوڕێنەوە هەتا ئەمە دەسوڕێنەوە جادریش مامەستا لەگە خۆی دێنیتن. ئافەرین وەڵڵەهی پیاوە. ڕۆیشتوو بە عەجەلە بیێنێ. قومری دلت خۆشە قومری. کوڕی بە دڵم خۆش نابێ ئەمڕۆ ڕۆژ ڕۆژی منە. دەزانم دڵت خۆش نابێ. کوڕی ژن دێنێ بابە لۆ دڵی خۆش نییە. ئای دەستەکانت خۆش بێ قومری دەستەکانت خۆش بێ. دڵت خۆش نابێ سەعید پشتی لە شوێن هەرچی خۆشە. زاکیا فەقێ عەبدولعەزیز بە قوربانی چاوت بوو وەهام لۆ مارەکە وەهام لۆ مارەکە بەعیات هەر نەوەشێتەوە باشە زۆر مەمنونم زۆر مەمنون فەقێ با بڕۆین. یاخوا بەخێر بن سەر چاو فەقێ عەبدولعەزیز بەخێر هاتی بەخێر بن سەر چاو مام سەعید بەخێر بێ باشم بەخێر بێ بەخێر بن سەر چاو یاخوا بەخێر بن خێر و بەرەکەتان هێنا بەخێر بن سەر چاو کاک شیشم ئاوێ بەنە ئاو. ئەرێ واڵا تێنیمانە. کاک سەعید برام بەلێ. مەوزوعەکە تێی بگەینە. باشە کاک عەباس. دەرێم خارە لۆ بە خۆتی ناگەینی بام هەن ساردە. لێ گەرێ کوڕم واجبی بابتە. ئا ئێ. فەقێ عەبدولعەزیز ئەوە ئەمە جیرانی لەگەر مام کەیفی بە خۆت دەزانی ئەوجا مام کەیفی بەڕاستی ئەمە هاتینە لە بۆ خزمایەتی ئەگەر بە چیژەکەمان بدێ لە بۆ جادری کوڕم وەنی عومری. ئەرێ وەڵا. لە بۆ جادری؟ بەلێ. وەڵاهی جا یاخوا بەخێر بێن سەرچاوانم. چاوت خۆش بی. فەقێ عەبدولعەزیز ئەوە شتێکە و ئەمە جیرانەتیە و ئیشی خێرێ و ئەگە خوا قەرەمی لێ دابێ و چیژە ڕازی بێ بە کوڕێ و کوڕە ڕازی بێ بە چیژێ وەڵا ئەمە چ مانعمان نییە. وەڵا پێم ڕازیە. ئێ مام سەعید جیرانی خۆم وەڵا پیاوەکی باشە و خۆشم دەوێ و. ئەرێ وەڵا. جا پرسەکی بە چیژەی دەکەین. با بزانین چیژە ڕازیە. ئەی وەڵا شتێکی جوان. بەخێر بێن. خۆش بی سەلامەت بی کیژم. ئافەرین ئافەرین دەست خۆش. ئەی ڕووسبی بی عەڕەبی. ئەوجا وەڵا شیرم بوو. وەرە چیشم وەرە مەڕۆ. شتەکە بە بەرەو ڕوو بێ باشترە. ئەرێ وەڵا. تا سبەینێ قسە نەیەتە سەر هیچمان. ئەرێ وەڵا ئیمان کەیفی. ئەو وەڵا قسەکە جوانە. وەنیە؟ وەڵاهی وەیە. چیژە وا لێرەیە. ئەرێ وەڵا. ئەلێرە پرسی پێ دەکەم. با سبەینێ نە قسە بێتە سەر تۆ کوڕە بڕێ خەتای تۆ بۆ ئەوم هێنا و نە قسەش بێتە سەر من چیژە بڵێ وەڵا بابە خەتای تۆ بم مێردم بەوەی کرد. وەڵاهی قسەکە جوانە. بەرەو ڕوویان دەکەین. یەکتریان بەدڵ بوو پێک ڕازی بوون یاڕەبی موبارک چی یەکتری بوون. ئەی ڕەحمە لە دەق کوا؟ بابت. کوا جەماعەت؟ ئافەرین ئەوە باشتر نییە قومری. ئافەرین قسەکانت پیاوانەیە. ئا فەقێ عەبدولعەزیز ئەوان پێ باشترە. ئەوجا چیژن ئەوانە هاتینە داخوازی تۆ. ئەوجا ئەتۆ ڕازی ئەمن ئەتۆ بدەمە بدەمە جادری؟ وەڵای باوکە ئەگەر تۆ ڕازی بیت منیش ڕازیم. ئەوە زانیمان کچە ڕازیە بابزانین کاک جادریش ڕازیە؟ ئەرێ وەڵا فەقێ عەبدولعەزیز ئەوەندە ڕازیمە ئەوەندە ڕازیمە لەوەتی ماریا هاتی هەمە ڕازیمە لەسەر ئەو ڕازی بوونەی زۆر مەمنونم لەسەر ئەو مەمنونەی زۆر سوپاسم خوا خێرتان بنووسێ. کچێ عومری لە خوای بە زیادی ئەو چیژە ڕازی بوو. الحمدللە. ئەوجا فەقێ عەبدولعەزیز دەوجە ناوی خوای لێ بینە. ئیشاڵڵا مادەم هەموو لایەکتان ڕازینە فەرموو با ناوی خوای لێ بینین. Thank you. ئێ گەرمەی. مامە چیژم نادەیێ؟ زاوا. ئەو شایە لێ دەکەمە شین و ڕۆڕۆ. ئەی کورە زادە کورە کورە زادە کورە زادە کورە خۆشەویستەکەم زادە کورە لۆ هالێک دای خودا کۆرە ئاکارێ وەڵا کورە زادە کورە. ئەرێ وەڵڵای خارە بام دا بام دەگوت خار هیچ غیرەت نییە سمێری و هالەکەی منە بە چۆچینەوە دووی دەدەم. خاڵت؟ ئەرێ وەڵڵا. سەعید شمشاڵ؟ ئا. وەڵڵاهی گەر ئیسە وا لێکەم ئەبێ بە شفتی بڵێ فەڵتی. وەڵڵاهی نییە دەگوت هیچ غیرەتی نییە دەگوت بێت دەگوت بێتە مارم هەردوو چاوی دەردێنم کەڕامەتیشی دەشێنم. خاڵت بابت؟ برە وەرە ئەوە دوو جا برێ خار کاکە جارە وەرە قەینا. ئەوە مام کەیفی دونێ وارێ هەموومان دانیشتبوون ئەمن و قومری و جادر لە ماڵی خۆمان دانیشتبوون ئەمن دەمگۆ مام کەیفی ئیلا چایەک دەخواتن جادریش دەیگۆ. دومیشان عەزم نییە غەزور نای کەیفی بی. چی؟ کەیفی. بۆ؟ وەڵای دەزانی بۆ ئەوە ئەمە لەوە خۆ لە مندارەی کەلانم دەکرد دەمگوت بە کەیفی کەلای لەبەر هەندی سێمی چشتیش نەمگوت عەزم لێیە ئامۆزای ناوی ئەوە بی خدا ئەوە کورە و جەرەسە. ڕاستە کورە ڕاست قیتی کردووە سەر. بێدەنگ. ئاکشن. ئێ کاکە پێ مەکەن تخوا لە بەسمە. نەخێرێ ئەوە بەو جەوە شیلۆکێنە چ دەکەی لە دەرێ؟ وەڵڵاهی مام کەیفی تخوا مال کونە باشن هەموو لایەک. هەموو لایەک باشین. یا خۆ باشن مام کەیفی دەرێم کوی باشی مام کەیفی چاچی باشی خۆ نەخۆشینە؟ نا وەڵا یەک عەیبمان نییە. وەڵا خۆش بی چاوت باشتر بوو؟ چ عەیبی نییە باشە. وەڵڵاهی مام کەیفی گوتم مام کەیفی تخوا کوی باشی؟ خێرە سەرچاوم کوڕم. وەڵڵاهی مام کەیفی ئەوە ڕاستی بێ دەزانی لۆ چ هاتیمە؟ بابم گوتی تەمای. ماشەڵا ماشەڵا فیل دە قەمورایە پشتم دا وەڵی لەکوما بی ڕاستم کردۆ هەی توێر بێری وەڵا.